هنرمەندی شێوەکاری هونەری سەردیواری گەڕەکەکانی بەریتانیا بانکسی ڕۆژی شەمە دڵنیای کردنەوە کارێکی هونەری نوێی خۆی لەسەر دیوارێکی نۆتینگهام لە ناوەڕاستی بەریتانیا نمایش دەکات کە وێنەی کیژۆڵەیەکە تایی باسکی لە شکاوەکەی دەکات بە هۆڵا هۆپ و سەمای پێدەکات هەر لە ڕۆژی شەمەوە وێنەی لەناو خوێندکارانی ئەو شارە بڵاو بووە لەسەر ماڵپەڕەکان و ئینستاگرام و ئینستاگرامەکەی بانکسیش بانکسی بەکارە هونەریە ناوازە و پڕماناکانی ناسراوە کە زۆرجار ئاماژەیەکی بەهێزن سەبارەت بە پرسە جیهانیەکان کارە هونەریەکانی ئەمساڵیشی بە قەیرانی ڤایرۆسی کۆرۆنا و بزوتنەوەی بلاک لایڤس ماتەر ناوبردووە مانگی هەشتی ئەمساڵیش کۆمەکی بۆ یەختێک دابین کرد کە لەلایەن خۆبەخشەکانەوە بۆ ڕزگارکردنی پەنابەران لە دەریای ناوەڕاستەوە بەکاردەهات کە لە ئەفریکاوە هەوڵیان دەدا بگەنە ئەوروپا